الحمد لله الذي أنعم علينا بالإسلام دينا وبالقرآن الكريم كتابا وبمحمد عليه الصلاة والسلام نبيا ورسولا. کتێبی مسائل الجاهلیە لە عینوانەکەی دەرەکەوێت باسەکە دەربارەی چییە. ناوی کتێبەکە مسائل الجاهلیە التي خالف فيها رسول الله صلى الله عليه وسلم أهل الجاهلیە، واتە ئەو باسانەی کە باسی جاهلیەتن و لە سیما و نیشانەکانی جاهلیەتن کە پێغەمبەر صلی الله عليه وسلم مخالفەی ئەهلی جاهلیەتی کرد و نەهی کرد لە ئەو مەسەلانەی کە بە مەسائل جاهلیە ناوی بردووە لەم کتێبەیە. شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب لەم کتێبە 131 مەسئلەی هێناوە کە هەمووی بە مەسائل الجاهلیە ناو بردووە و هەمووی ئەم 131 باسە لەوانەیە کە پێغەمبەر صلی الله علیه وسلم هات و مخالفەی کرد و نەهی لێی کرد و دیاری کرد وەکو پاشماوە و ئاساری جاهلیت کە ئەبێ مسلمان مخالفەیان بکات. مهمی ئەم کتێبە لەوایە کە 131 مەسەلەت بۆ بە بەڵگەی کتاب و سنت بۆ دیاریەکە کە تۆ ئەبێ خۆتی لێ بپارێزی و ممکنە چۆن لە سەردەمی جاهلیا بووە لە سەردەمی ئێستای خۆشمانە دووبارە بێتەوە. طبعا شێخ محەممەد کاتی ئەم کتێبەی نووسیوە سەیری سەردەمی خۆی کردووە کە خەڵکی وەکو وتمان لە سەردەمی ئەوە تەراجوعێکی زۆر گەوریان کردبوو لە بابەتی عەقیدە و بە بەهانەی جۆراوجۆرەوە چووبوونە ناو شیرک و بیدعە و ضەلالاتێکی زۆرەوە. بۆیە شێخ محەممەد بە ڕەحمەت بێ هات بۆ ئەوەی ئەم لادانەی خەڵکیە و ئەم ضەلالاتەی کە خەڵکی تێکەوتون دیاری بکە ئەم کتێبانی ئەنووسی. جا لە زمنیا ئەم کتێبە مهمەی بە ناوی المسائل الجاهلیە نووسی، مهمەکەی لەوا بوو غەڵەتەکانی ناو کۆمەڵگای بە ئایەت و حەدیث دیاری ئەکرد و کەئەنەهو ئەم کتێبە جۆرێک بوو لە چارەسەرکردنی ئەو کێشانەی کە لە ناو ئومەتی ئیسلامی ئەو کاتە دروست بوو و هەر کاتێکی تریش ئەگەر خەڵکی لە ئیسلام لا بدەن و لە عقیدەی ڕاست لا بدەن و بەرەو جاهلیت بڕۆنەوە تر بزانن یان نەزانن. وکەئەنەهو شێخ ئەڵێ ئەم کتێبەی منە لە ڕۆشنایی کتاب و سونەتە عیلاجی ئەو کێشە و ئەو نیشانە و خەسڵەتانی جاهلیەتەی تایە. طبعا هەندێک جار لە مەسائلی عەقیدەش بۆ مەسائلی تر لا ئەدات، یعنی هەندێک لەوانی کە باسی کتێبەکانی شێخیان کردووە لە کتێبەکانیانە وەکو بیبلیۆگرافیایەک باسی ئەوەیان کردو، بۆ نمونە یەکێک لەوانی کە لەم کتێبە باسی ئەکات ئەڵێ شانازیکردن و خۆهەڵنان بە پیشە و بە ئەو سەنعاتی کە ئەو کەسە ئەیکات ئەمە یەکێکە لە صفاتی خەڵکی جاهلیەت، نابێ مسلمان ئاوها بێت و بەڵگە ئەهێنێتەوە لەسەر ئەم قسەی. مثلا لە بابەتەکانی تری ئەمەی کتێبی مسائل الجاهلیە تحریف الكلم عن مواضعه، یعنی گۆڕینی قسەکان و شتەکان بۆ معنایەکی تر، بۆ نمونە تلقیب أهل الهدى بألقاب غريبة، یعنی ناو و ناتۆرەنان لە ئەهلی حەق، ئەڵێ ئەمە لە صفاتی جاهلیەکانە. التكذيب بالحق، واتە حەق دێت کەچی باوەڕی پێناکە و بە بیانوویەک ڕەدێکاتەوە. بۆ نمونە لە باسەکانی تر الافتراء على المؤمنين، بوختان و قسە هەڵبەستن بۆ ئیمانداران. بۆ نمونە النفاق في العقيدة، زعمهم أنهم أولياء الله، اتخاذ قبور الصالحين مساجد، اتخاذ السرج على القبور. يعني بۆ نمونە صفتێکی تر باسەکە لە صفاتی جاهلیەت ازدراء الفقراء، یعنی تەماشاکردنی فەقیر و کەسی نەدار بە چاوێکی کەمەوە، یعنی بە کەم سێرکردنی ئەو کەسانە. بۆ نمونە کتمان الحق مع العلم به، حەق شاردنەوە لە کاتێکا خۆی حەقەکە ئەناسێت کەچی جاری وا هەیە حەقەکە ئەشارێتەوە. تۆ بینی ئیستا ئەمە زۆرێک لەمانە لە مسلمانان و بگرە لەوانیش کە قسە بۆ مسلمانانیشەکەن هەندێک لەم صفاتانیان تایە. طبعا هەموو ئەم سەرە باسانە ئاەت و حەدیث و قەولی سەلەفی بۆ ئەهێنێتەوە. یعنی بۆ نمونە کتمان الحق مع العلم به، چەندێک لەو نەوعە زۆرە ئێستا لەوانەی کە لەوانەیە مامۆستای ئاینی بن، لەوانەیە بانخواز بن، کەچی حەق کەتمەکە بۆ لەبەرەوەی ئەگەر باسی بکا زەرەری لێدا، ئیتر بەدڵ خەڵکە خراپەکان و سەرگەورەکانی خۆی. ئەکات و باسی حەق ناکات. ئەم کتێبە بە هەمان شێوەی کتێبەکانی تری شێخ گرنگی پێدراوە و فعلەن شایانی ئەوەیە هەموو موسڵمانێک بیخوێنێتەوە، چونکو تەئسیسی عەقیدەی باش ئەکا بۆ موسڵمان. یعنی من خۆم ئەم کتێبە لە 89 ئەو کاتە خوێندمەوە، هەستم کرد دەورێکی زۆری بینی لە دروستکردنی تێگەیشتنی ڕاست و دروست بۆ عەقیدە و مەسائلی تەوحید و و دیاریکردنی هەڵەی ناو کۆمەڵگا لە ڕۆشنایی عەقیدە و تەوحیدە. وەکو وتمان شروحی زۆرە ئەم کتێبە، کۆمەڵێک شروحی هەیە، لەوانە شەرحێکی شێخ صالح بن لەوانە شەرحێکی شێخ صالح آل شێخ، شەرحێکی شێخ عەبدولعەزیز الراجحی، شەرحێکی سەعد الشثری، ئەمە شەرحی سەوتیە، شەرحێکی شێخ عەبدولڕەحمان البەڕاکی لەسەرە، ئەویش هەر شەرحی سەوتیە، و شەرحێکی ئەحمەد بن یەحیا النەجمی شەرح مەسائل الجاهلیەی هەیە ئەویش، هەروەها صالح بن فەوزانیش شەرحێکی لەسەری هەیە و شروحی تریشی لەسەر ئەم کتێبە هەیە و بەڕاستی کتێبێکە بە پێویستی ئەزانم هەموو مسلمانێک بخوێنێتەوە. والحمد لله الذي بنعمته تتم الصالحات.